ئێوە هەموو پارە بۆ کوێ هاتووە؟ ئێوەرن ئاوڕێکمان بدەنەوە، ئێوەرە تا بە بەڵگەوە ئەیدەمە دەستان. نازانم بۆچی جوابم نادەنەوە، لەبەرئەوەی کە بەچکەی فەقیر قەت حسابی بۆ ناکرێ. وەڵا کەس ناوێرێ، بە قورعان ئێستا وا قسەتان لەگەڵەکەم بەخوا ئەلەرزم لە ترسا، ئەڵێم نەوەک بڕوخێ بەسەرمانا. ئەچن ناوەکەم ئەنووسن. ئەگەر ناوەکەم نەکەنە ناو سەتڵی خۆڵەکەوە بۆچی تەلەفونم بۆ ناکەن؟ لەبەرچی تەلەفونم بۆ ناکەن؟ ئەو هەموو پارە هاتووە بۆ کێ هاتووە؟ بۆ فەقیر و هەژار نەهاتووە؟ بۆ ئەوانە نەهاتووە کە لافاو وێرانی کردووە؟ ئەی بۆ نایەن بەدەم منەوە؟ ئێ وەرن بەدەم منیشەوە، هەر وەرن خانووەکەم بۆ چاکەنەوە. هەر کەس نەهاتووە، ئەمە یەکەم کەناڵە. بەخوا هەر ئاوە، ها چۆن ئاوی لێ چۆڕێ، ئەوە گشتی ئاوە. ئە. سەیری کە. ئەوە بە کەڵکی ژیان دێ، ئەوە بە کەڵکی ژیان دێ. پێشەکی بەخێراتنتان ئەکەم هیچ کەناڵێک نەهاتووە ئەمە یەکەم کەناڵە هاتووە وەڵایی حەزەکەم جارە بێ ئەوەی پێش ئەوەی کە قسەکەم بێن سەیری خۆتان بێن سەیری کەن بە بەڵگەوە بە هەموو شتێکەوە ئەوە خانووەکەیە بڕوانە چی لێ هاتووە ئایا ئەتوانین ئێمە لەناو ئەم خانووە بژیین؟ ناتوانین لەبەر ئەوەی کە وردە وردە وا ئەڕوا بە ناو چەمەکە وا وردە وردە ئەڕوا. ئەمانە تازە وای لێ هاتووە، ئەمانە لەم دوو سێ ڕۆژە وای لێ هاتووە، بەم تۆزە بارانە باری ئەها وا خەریکە ئەویش وا وردە وردە ئەڕوا بۆ ناو چەمەکە. ئەو خانووەتان ئەو ژوورە هەمووی تەقیوە؟ هەمووی تەقیوە، نەتدیوە گشتی تەقیوە. ئەوە تەلەڤزیۆنەکە سووتاوە بەخوا لێیا فڕەم داوە. وتم بەشکێکم کەناڵێ بێت سەیری کە ئەوە هەمووی ئاوە. پێڵاو دامەکەن پێویست ناکا بەخوا هەمووی ئاوە گشتی تەڕە هاهاهاها ئەوەتە بەخوا هەر ئاوە هاها چۆن ئاوی لێ چۆڕێ ئەوە گشتی ئاوە ئە سەیری کە ئەوە بە کەڵکی ژیان دێ ئەم هەموو پارە شەوان لە چۆ دەمێننەوە؟ شەوان وەڵا خانێکمان گرتووە بەکرێ خانێکمان گرتووە بەکرێ بە قورعان ناشتوانین ناتوانین کرێ بە 150 هەزارە بە 200 هەزارە ناتوانین لەبەر ئەوەی کە بەم زستانە ئیش نییە. باشە قەرەبوو کراونەتەوە؟ نەوەڵا کاکە گیان هیچ قەرەبوورێکمان نەکراوەتەوە هینەکەمان سوتاوە سەلاجەکەمان سوتاوە تۆ سەیری سەیریکە سەیریکە ئەوە ئاودەست و حەمامەکەمانە ئاوهای لێ هاتووە برای باوکم. بەچی وای لێ هاتووە؟ بە لافاوەکە وای لێ هاتووە عەیبی نەبوو بە لافاوەکە وای لێ هاتووە. پێیان ئەڵم وەرن سەیری کەن وەرن سەی خانوەکەم کەن بە هەم بە بەڵگەوە ئەیان دەمە دەستیان ئەچم بۆ لایان لە هەموو شوێنە ناوم نووسیوە بەوانەی کەوا دەستیان دەڕۆن بەوانەی کەوا ئەڵەن قەرەبوورەکەنەوە نازانم تر چییە ئەچن ناوەکەمە نووسن ئەگەر ناوەکەم نەکەنە ناو سەتڵی خۆڵەکەوە بۆچی تەلەفونم بۆ ناکەن لەبەرچی تەلەفونم بۆ ناکەن ئەو هەموو پارە هاتوو بۆ کوێ هاتووە؟ بۆ فەقیر و هەژار نەهاتووە؟ بۆ ئەوانە نەهاتووە کە لافاو وێرانی کردووە؟ ئەی بۆ نایەن بەدەم منەوە؟ ئێ وەرن بەدەم منیشەوە، هەر وەرن خانووەکەم بۆ چاکەنەوە. باشە قەرەبووی هەموو ماڵان ناکرێتەوە بە گوتەی خۆیان کە زیانیان پێ گەیشتووە؟ ئەم مەنتیقە هەر کەس حسابی بۆ ناکا، هەر کەس نەهاتووە، ئەمە یەکەم کەناڵە. ئەم مەنتیقە کەس نەهاتووە لێی بپرسێتەوە. ئەچین بۆ لای ئەنجومەن، ئەنجومەن ئەڵێ دەسەڵاتم نییە. ئێ گەر دەسەڵاتت نییە بڕۆ دانێکی تر بکە جێی خۆت. یان ئەوەی کە حساب بۆ ئێرە ناکا بڕوا با دانێکی تر بکاتە جێی خۆی. ئەوە ژیانە؟ وەڵا کەس ناوێرێ بە قورعان ئێستا وا قسەتان لەگەڵەکەم بەخوا ئەلەرزم لە ترسا ئەڵێم نەوەک بڕوخێ بەسەرمانا. هەشتەکانم خەسار بوو با خۆشم هین نەکەم. چەند جار سەردانی ئەو لیژنەیەت کردووە؟ وەڵا زۆر زۆر وەڵا لەوەتی ماڵم ماوە های لێ هاتووە چوومە نا وەڵا نازانم سەرم جا سەرم نەکرۆ سەرم کردووە بە کوێ نەم کردووە بە کوێیە. چیان بە تۆ وتووە؟ وەڵا هیچم پێ ناڵێن هیچم پێ ناڵێن یەک شتم پێ ناڵێن ئایا نە ئەڵێن بۆتان ئەکەین بۆ چاکەمەوە یا هەم بڵێت ناتوانین چاکی ناکەینەوە وازمان لێ بێنە مەیە بۆ مەنتیقە مەیە بۆ شوێنە. هەر واشم پێ بڵێن هەر خۆشە هیچم پێ ناڵێن نە بە چاک نە بە خراپ هیچم پێ ناڵێن یەک شتم پێ ناڵێن نەوەڵا. چیان پێ ڵێی لێرەوە؟ وەڵایی من داواکارم لەوانەی کەوا دەسەڵاتیان هەیە وەرن سەی خانوەکەم بکەن هەر بۆم چا بکەنەوە ئەو هەموو پارە هاتووە ئێ وەرن بۆم چاکەنەوە ئێ بە لافا وای لێ هاتووە. یانی تۆ دینارێکت وەرنەگرتووە؟ وەڵاهی یەک 250 یەکم وەرنەگرتووە نەوەڵا. یەک 250 یەکم وەرنەگرتوە ئەو ماڵەکەمە منیش هەرم توانی هەر توانیتم ئەم تاقە هۆدە دروست کەم بۆ کوڕەکەم تاقە هۆدەکەشم لەگەڵ ئەو ئاودەست و حەمامە ئەوە تا لافاوەکە ڕوخانوێتی. ئەگەر بارانێک تر ببارێ بە تەواوی ماڵەکەت ڕوخێ. ناتوان تەواوە تا مناڵم تۆزێ باران باری وەس نەتدیوە سەقفانە چی لاتوە خانەکە ڕۆیشتووە وا ڕا بۆ ناو چەمەکە. نەوەڵا ئەها سەیری کە ناتوانین ئا ئێستا کەوا قسە لەگەڵەکەم بە قورعان گیانمە لەرزێ. بۆچی بۆچی گیانتە لەرزێ؟ ئەی خەتەرە خرا خەتەرە وا ئەی لە ترسا کەر بووە کەر خانوەکە کەر بووە ئەلێرۆ کەر بووە لێرەشۆ کەر بووە برای باوکم ئێوە هەموو پارە بۆ کوێ هاتووە؟ ئێوەرن ئاوڕێکمان بدەنەوە ئێوەرە تا بە بەڵگەوە بە بەڵگەوە ئەیدەمە دەستان وەرن سەی خانوەکەم بکەن. تۆ ئەو بەڵگانەت بۆیان بردووە؟ ئەو بەڵگانە بە تەسیورەوە بە مۆبایلەوە بە هەموو شتێکەوە بۆم بردوونە. جوابم نادەنەوە کاکە جوابم نادەنەوە نازانم بۆچی جوابم نادەنەوە لەبەرئەوەی کە بەچکەی فەقیر قەت حسابی بۆ ناکرێ. تێگەی ئەگە یەک تۆز دەستمان بڕۆیشتایە ئێستا ئێمەش خانوویەکمان بۆ کرابوو بەس لەبەرەوەی کە فەقیر بەخوا نە قسەشی ئەڕوا نە دەستیشی ئەڕوا ئەوەیە.